جەستن بیبەر یەکێ لە کەسایەتیەکانی ماسۆنی. ماسۆنیەت بزوتنەوەیەکن بۆ تێکدانی بیروباوەڕی خەڵک، بەتایبەت دژ بە ئایینی مەسیح و ئیسلامن. ماسۆنیەت کۆمەڵێک سەری جولەکەن کە لە سەردەمی هیرۆدۆسی دووەم دروست بووە لە ساڵی 44 ی میلادەوە. ماسۆنیەت لە نهێنیترین و ئاڵۆزترین دەزگایە لە جیهاندا. مێژوونووسان دەڵێن ماسۆنیەت بزوتنەوەیەکی شەیتانین کە شەیتان بە گەورە دادەنێن و شکۆداری دەکەن. هەروەها بانگەوازی پەرستنی بۆ دەکەن بەهۆی بەفیڕۆدانی ماڵ و کەسایەتیە بەناوبانگەکانیان. واڵدەستن بە کردنی جادووی ڕەش و نەریتی شەیتان بۆ ئەوەی دەست بگرن بە تەواوی جیهاندا و ئامانجیان نەپەرستنی خودا و لەبیرکردنی ناوی خودایە. ئەویش زۆربەی کات بە کەسایەتیە بەناوبانگەکان زۆر لە ئامانجەکانیان دێتە دی. وەک بیستومانە زۆر لەو کەسانی کە ناوبانگیان هەیە و زۆر کەس خۆشی دەوێن و لاسایی دەکەنەوە بەکرێگیراوی ڕێکخراوی ماسۆنین، وەک کریستیانۆ ڕۆناڵدۆ یاریزانی یانەی ڕیال مەدرید و لیۆنێل مێسی یاریزانی یانەی بەرشلۆنە و جۆن سینا یاریزانی زۆرانبازێ. و ئێستاش باس یەکێ لە کەسایەتیە بەناوبانگکانی ماسۆنیەت دەکەین کە توانیویەتی شوێن بکاتەوە لە جیهاندا، بەتایبەت بۆتە باسکردنی سەر زمانەکان و ئاوازی گوێی گەنجانی موسڵمان، ئەویش جۆستن بیبەر گەنجە تێکدەر و ڕەوشت بوون بۆکە. جۆستن بیبەر گەنجە سەماکەری جولەکە کەوا سحر و جادووی لەسەر مێشکی گەنجان کردووە. لەم ڤیدیۆیەدا زیاتر جۆستن بیبەر دەناسیت و ئایا ئەو پەیوەندی هەیە بە ماسۆنیەت یان نا؟ جۆستن بیبەر لەدایکبووی یەکی مارسی ساڵی 1994 کوڕی جاک بیبەرە و باتی مالیتیا کە ئەمانە هەرگیز هاوسەرگیریان پێکەوە نەکردووە. جەستن بیبەر لە ساڵی 2009 دەستی بە گۆرانی وتن و سەما کردووە. ڕێژەی کهول و عارەق لە خوێنیدا دەگاتە 0.04. هەروەها جۆستن بیبەر زیاتر لە جارێک دادگایی کرا و بەند کراوە بەهۆی کارە بێ ڕەوشت و نابەجێیەکانیەوە. و هەروەها لە هوتێلێکی پاریس دەرکراوە بەهۆی مامەڵەی بێ ڕەوشتەکانیەوە. لە هەمووی گرنگتر ئەوەیە ئایا جۆستن بیبەر ماسۆنیە؟ و ئایا بەڕاستی شەیتانی لا پیرۆزە؟ و کار بۆ بڵاوکردنەوەی بێ ڕەوشتی و بیرۆکە خراپەکانی دەکات؟ سەرەتا با هەڵەی ئەو کەسانە ڕاست بکەینەوە کە دەڵێن جۆستن بیبەر لەسەر ئایینی مەسیحیە بە بەڵگەی ئەو خاچەی کە لەسەر سینگی داکێشراوە. پێویستە تێبگەی لە پەیوەندی نێوان خاچ و کەسایەتیەکانی ماسۆنی. لەوانەیە زانیاریت هەبێ لەسەر سوارچاکی پەرستگای جولەکە کە ئەویش وێنەی خاچی لەسەر سینگی کراوە و ئەمەش تەنها لاساییکردنەوەی ئەو سوارچاکەیە. لێرەدا با تێبینی شتێک بکەین. سەیری ئەو خاچەی کە لەسەر جلی یاریزانی بەرشلۆنە هەیە، کەچی سەیرکە کە زۆربەیان پەرستن و عیبادەتی جولەکە ئەنجام دەدەن. ئاینی جولەکە و مەسیح دژ بەیەکن و نابێت بۆ کەسێک کە مەسیحی بێت و لە هەمان کاتدا لەگەڵ جولەکەکانیش پەرستن ئەنجام بدەن لە پەرستگا و شوێنە پیرۆزەکانیاندا. جاستن بیبەر جوولەکەیە و لە خانەوادەیەکی جوولەکەیە کە بە چەندان وێنە و بەڵگەی لەسەرە. جۆستن بیبەر ماسۆنیە و شەیتانی لاشکۆدارە کە چەندان وێنەی بەڵگەن لەسەری کە جۆستن ئاماژەی بە هێماکانی ماسۆنی داوە لەوانە هێمای 666 کە بە لەدایکبوونی شەیتان ناسراوە هەروەها ئاماژە بە هێمای قۆچی شەیتان داوە کە ئەمە هێمای شەیتان و شەیتان پەرستەکانە. کە ئەمە لەبەر دەرگای شەیتان پەرستەکان دیارە و وە خۆیان دەڵێن ئەمە بۆ گەورەکردن و بەرز ڕاگرتنی ئیبلیسە. No, not at you, not at you people out there in the audience, but this is the difference. Aim it toward Red China, would you? This is the sign of the horns, a curse sign, the two fingers extended this way, spread apart for sort of shotgun blast, you know. I always figured if I ever met the, de the devil, he'd have dirty fingernails. Go on. No, they're not. Yes, they are. Where? where? Dirty, dirty fingernails. لەوانەیە سەیری ئەو هێما تاتۆیانەت کردبێت کە لەسەر دەستی جۆستن بیبەردا کوتراون. تێبینی دوو لەمانە بکە، یەکەمیان کونە پەپۆ، دووەمیش یەک چاوەکە. کونە پەپەکە کۆدی خوداوەندی حیکمەت و دانایی دەگەیەنێت. لای ئیلۆمۆنەتیەکان کە ئەوانیش گروپێکی نهێنی دژ بە ئاینن وە چاوەکەش دەناسرێ بە چاوی ئەو خوای کە دەیان پارێزێت. لە کۆتاییدا جەستن پیبەر پەیامێک بە خەڵکی ڕادەگەینێت کە ژیان و خۆشی دەستەبەر دەکرێت بەهۆی مۆسیقا و سەما و سەرخۆشی و ڕووتی و بەدڕەوشتی بێ لەوەی کە بە چەندان بیر و عەقیدە بۆگەنەکەی جولەکە بڵاو دەکاتەوە کە ئەمانیش لە ڤیدیۆکانی بەدەر دەکەوێت. دەبێ ئەوە ڕابگەیەنین کە جۆستن بیبەر لە ویلایەتە یەکگرتووەکان بە پلەی پێنجەم دێت لەو کەسانەی کە زۆرترین پیاو ڕقی لێتی، تا جارێک بەهۆی هەندێک comment ی ناخۆشەوە دەستی بە گریان کرد. بەڵام بەداخەوە لە کوردستانێکی موسڵماندا زۆر لە خەڵکی خۆشیان دەوێت و شانازی پێوە دەکەن تا گەشتە ئەو ڕادەی کە کوڕگەنجێکی کورد بێتە سەر شاشەی کەناڵ و لاسایی کەسێکی ڕۆژئاوای بێ ڕەوشت بکاتەوە.